33 سال پیش سر شهید بود. این رای و سنوری داوده و با خاکس پیدا. شهید تاریخی که لە پێشمەرگا قارەمانەکانی کردی پنجی تی پی پنجاوی که گرمیان بود لبرگری لانفال لسنوری داوده لسال 88 بداخوا شهید بود. و ام سنورا خاون صدان انفال و دیان شهیده قربانی زوری داوه و ام روش وکو وفایق با جانی شهید تاریخ رفاتکی هنرای و ایره و جاری کتر لیره بخاک سپیر درایه و درجه پیدری ریبازی شهیدکان من بین او سردمانه سردمی خباتی شاخ و پیشمرگایتی و قربانی دان بو امرو سردم یا قوناخ قوناخی خباتی دیموکراسی و قوناخی خباتی مدنی اوانه یا بو یه پیوستگا جاری کتر ئێما هاوڕێباز و هاوسەنگەرانی شەهید تاریق و شەهیدەکانی تر کە سوکارەکەی خزمەکەی خەڵکی سنوورەکە پێکەوە بەشدار بین لەو خەباتە مەدەنیە و بچینە سەر سنوقەکانی دەنگدان بۆی درێژە بە ڕێبازی شەهیدەکانمان بدەین و ئێمە لە خورماتوو بچین دەنگ بدەین و کوردستانیەتی خورماتوو بسەلمێنین.